جوانەکانی کەفریو بەمبەستی دروستکردنی کەشێکی ئارام و دوورە دەنگی تەقە و چەقبەستن لە سەنگەرەکاندا شانۆگەریەکیان بە ناوی سنووری خاکەکەم لە سەنگەرەکانی بەرگری لە سنووری ناحیەی سلێمان بەگ بۆ هێزەکانی پێشمەرگا نمایش کرد. لە درێژەی و پشتگیری و پشتیوانیە بەرفراوانانەی کە بۆ هێزەکانی پێشمەرگە دووپە دەکرێنەوە، ژمارەیەک لە مامۆسایانی دەرچووبەشی شانۆی پەیمانگای هونەرە جوانەکانی کفری وەکو گروپی ڕووبەند شانۆگەریەکیان بە ناوی سنووری خاکەکەم کە باس لە ڕزگارکردنی دوا سنووری خاکی کوردستان دەکات لە سەنگەرەکانی میحوەری سلێمان بەگ بۆ هێزەکانی پێشمەرگە نمایش کرد. دەستخۆشی لەم گروپە گەنجە جوانانەکەین کەەوە تایبەت بە نەخشەی کەرکووکیان پێشکەش کرد. ئەوە ئینشاءڵڵا کەرکووک گەڕێت و بۆ سەرباوەکی کوردستان و ئێمە هەمیشە دووپاتیەکەینەوە خوێنمان فیدایە بۆ پارێزگاری خەڵکی کوردستان. پێویستیمان بە ئەو شانۆ هەیە لەبەر ئێوە ئێمە وەکو پێشمەرگە وەکو پۆلیس پێویستیمان بە ئەو شانۆگەریە هەیە کە وەکو هورەیەکمان بە پێ وەکو پێشمەرگەیە کە لەم سەنگەرە لە شەو ڕۆژ خەبات ئەەکەین لە پێناو دانانی نەخشەی کوردستان بۆ گەڕانەوەی کەرکووک بۆ باوشی کوردستان. شانۆکارانیش ئاماژە بۆ دەکەن ئەوانیش وەک توێژێکی هونەری کۆمەلگا بەشداریکردنیان لە شانۆگەریەکی وادا کە باس لە سنووری خاکی پیرۆزی کوردستان دەکات بە کارێکی پیرۆزیان زانی و ڕاشیان گەیاند هێزەکانی پێشمەرگەوە هێزێکی نیشتیمانی و پارێزەری وڵاتەکەمان پێویستە تەواوی چین و توێژەکان بە هەموو شێوەیەک پشتیوانی لێبکەن لە پێناو دیاریکردنی دوا سنووری خاکەکەمان و پاراستنی سەرۆریەکانی گەل و نیشتیمانەکەمان. ئێمە وە گروپی شانۆی ڕووبەند هەستاین بۆ خزمەتکردنی هیچ نەبێ خزمەتێکی کەم بۆ برایانی پێشمەرگە. ئەم نمایشمان هێنا بۆ ئێرە بە ناوی سنووری خاکەکەم لە کۆی نمایشەکە باسی ڕزگارکردنی سنووری کوردستان دەکا بە پشتیوانی هێزەکانی پێشمەرگە. تاکید پێویستەکە هەموو لە هەر کەسێک بە توانای خۆی ئێمە ئەوە نەمانتوانی کە وەک شانۆکارێک لە شاری کفری هاتووین تەنها نمایشێکمان پێکرا پێچە هاوکارێکی کەمی بۆ پێشمەرگە، بەڵام لە بواری خۆمانە ئەوەندە توانەمان هەبوو بۆی خزمەتی بکەن. وادارم هەر کەسێک لە هەرچوو بوارێکی خۆیان توانای هەیە خزمەت بە هێزی پێشمەرگە. دوین ئەم شانۆیان نمایش دەکەین بۆ ئەوەی پێشمەرگە بڕۆحێتەوەکە وەریگرێت کە بزانێت بۆچی خۆی ئەزانێت بۆچی ئامانجی هەیە لەم جەنگەدا، بەڵام ئامانج و ورەی خۆی زیادرگات و بزانێت بۆچی ئەژێت و هەر ئینسانێک بۆ دروستکراوە کە خزمەت ئینسانێت بکا. ئەم پێشمەرگانە ئێستاش هاتوون خزمەتی کورد دەکەن. ئێمە شانۆگەرێکەمان باسی کەرکووکەکە، کەرکووک بەبێ کورد نابێت و کوردیش بەبێ کەرکووک نابێت. لە سنووری ناحیەی سلێمان بەگەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. بەڵێ بەرزان ئێستاش ڕاستەوخۆ چینە هۆڵی